وڵای خەرچی کشتتوکاڵی بڵێن تەماتە و خەیار و ئەوان ئیشی ئەو ژوورە پلاستیکانە زیاتر ئیشیان لێ دەکەین. نەوەڵا لە کاتی پێگەشتنی بەرهەمەکەماندا ساغ نابێتە لەبەرەوەی زۆری بەرهەمەکە و هەموو پێکەوە لێک کاتدا هەموو جوتیارەکان پێکەوە پێدەگات ساغبوونەوەی ئەستەمە. ئەم جاری وایە زەرەر دەکەین دوارە هیچ نامێنێتەوە ئەوە حکومە هیچ هاوکار نابێت هیچ هاوکارێکی نییە هەر یەک جاران تقریبا 10 ساڵ لەوە بە هاوکارێکە بوو ئەنگلە گاز و شتیان دەداینێ دامێکی ئەوان هەبوو ئەوی شتێکی ڕەمزی بوو ئانی ئێستانانە لەو ماوەدا زەربەیەکمان بەرکەوت ڕەشەبا هات زیاتر لە نیوەی خان پلاستیکانی هەموو کەواندن ئەنی زەربەیەک زۆر زۆر گەورەی لێداین هیچ حکومەتمان ئاگادار کردەوە لایەن ئێرەکانمە کەرتی کشتوکاڵی ڕانیەمە ئاگادار کردەوە بەس بە تەلەفۆن بوو هەر تەنها ئامادە نەبوون بێن بڵین لیژنەیەک پێک بێن و بێن بیکەنە راپۆرتێک بۆمان بەرز بکەنەوە هیچ هەماهەنگی نیە حکومەت هیچ هەماهەنگی نیە وەک حکومەت نەبووە بە تاکیدی زەربەیەکی زۆر گەورە دەبێن لەبەرئەوەی حکوومەت بەو شێوە ئاگای لە جوتیارەکان نییە بەرهەم دێت و چۆن داتایەکی ڕسمی نییە بین کۆکاتەوە لە چ کاتێکدا ئەو بەرهەم دێت و ینی پەرش و بڵاوەکەی لە بوارەکەدا لە بواری کەشت کشتتوکاڵدا ینی ئاگای لە جوتیارەکان نییە چ بەرهەم دێنێت و لە چ کاتدا دات و بتواندێ حدودەکانی بۆ کۆنتڕۆڵ کات و ینی جوتیارەکە بتوانێت ئیسفادە لە لەو بەرهەمی کە کە بەرهەمی هێناوە. بە تاکیدی بێ هیوایەکی زۆر گەورەشە یانی هەر خەڵک ئەوە لاین لە ئەنجامێک بێ ئیشێکی زۆر زۆر خۆی بۆ ئیشەکەی گرتووە دەنا ینی هەیە پارێک زۆر سەرف کردووە خۆی ئەوە قەرزا کردووە هاتە لە بوارەکەدا ئیش دەکات دەنا لاچی دەپرسی پەشیمانە لە ئیشەکەیدا ئەم ئەوە ناڵم بە هیوایەک دروست ناکەم بەڵام دەبێت حکوومەت ئەوە حکوومەت دەبێت بەخۆی دابستەوە ئەنی دەبێت هەوڵە باشتری گرنگی بە کەرتی کشتتوکاڵدا چونکە کەرتێکی زۆر زۆر ئەساسیە ئەوەندەی گرنگی بە کەرتەکانی کە دەدەن بۆ منە کەرتی نەوت و ئەوانە ئەوەندە گرنگی بە کەرتی کشتتوکاڵ دەن باوەڕکە پێویستە بە نەوت نابێ ئەنی ئەوەندە بڵێین باسی نەوت و نەوت دەفرۆشێت و نافرۆشێت و کێشەی بەغدا و نازانم چی با باسی سیاسی نەکەن دەنا ئەوەندە هەوڵدەن گرنگی بە کەرتی کشتتوکاڵ دەن باشترە. بەرهەمی ئێرانی تورکی نەمانتوانی بورکلەکەمان بفرۆشین ینی حکوومەت هیچ هەماهەنگ نەبوو لە بواری ئەوە ینی چونکە کەرتی کشتوکاڵ یەک ناگرێتەوە کۆمەڵش دەگرێت ئەو دەچێت خاری مەمنوع دەکات بروکلی دەکاتەوە تەماتەی مەمنوع دەکات ئێشەشکانی نیە ئەتوو گەڵی پیگیری کەرتی کشتوکاڵ بکرێت دەبێت هەموو ڕەهەندەکانی کە ئەوەی کشتوکاڵ بگرێتەوە ینی هەموو لایەنەکانی کشتوکاڵ بگرێتەوە دەبێت کامل مەمنوع بکرێت ینی ناکرێ بۆی بتواندرێت ینی گە با قەیسەکە بە خەڵک 2 ساڵم بروکلی نەخوا ینی با بروکلی نەخوا بەس بۆی خەڵک فەلا بزانێ بروکلی پارێ دەکات هەموو ڕووی تێ دەکات دەیچێنێت و ئەوانە بەڵام دێت فەلاعی کە کشتوکا بە جوتیاری جیرانەکان سەریم دەکەن ئەم ساڵش هەم بەخۆم نایکەم ئەویش نایکات ئەنی وا دەکەن چاوترسێن دەبین و واز لە ئیشەکەی بێنین تا ئێستا من لە باری خۆم ساڵێکە نایکەمەوە ئەنی ئەو وا دەکە سەعەکە بۆ ئێران تورکیان دەکە بە چۆڵتر دەبێت و بخۆیان بتوانن زیاتر شتی داخلی ناو کوردستان بکەن. هۆکارەکان هەموو حکوومەتە حکوومەتیش بە تایبەتی حکوومەتی یان حیزبە من دەستی بەسەر جومگەکانی دەسەڵاتدا گرتووە ئەو لە ڕێگەی تورک دڵی تورکیا لە خۆ عاجز ناکات دڵی ئێران لە خۆ عاجز ناکات زەخت دەکەن ئەو شتانە بە گرنگی بە شتی بەرهەمی ناخۆ نادرێت بە تاکیدی بێ هیوانە بەڵام من هەوڵ دەدەین ئیشەڵا بە لە ساعەکەدا چۆن مێنینەوە دەنا بێ هیوا بوومە بەڕاستی من لەوانەیە من سەرچاوی دارای ترم هەبێ بخۆم ینی کۆمەڵە ئیشی تر دەکەم دەنا ئەگە بێت و بەس ئەوە سەرچاوی دارایەکان بێ ئیفلاس دێنی بەڕاستی لەوانەیە لە بواردا زەرەرێک زۆرمان کرد بەڵام لە ئاشکرا من بۆ خۆم کەسێکی ئیشکەرم وشتانە کۆمەڵی سەرچاوی دارایی ترم هەیە دەناگە بێت و کەس کەسێک بێت لە بوارە دەبێت لە بوارە ئیش بکە ئیفلاس دێنێت و دەبێت ئەو هەیە لەسەری دابنێ مەسەلەکە حکوومەتە حکوومەت هیچ هەماهەنگ نییە لەگەڵ جوتیاردا. داهات بۆ خەڵکی بەڵام لە هەمان کات بۆ خۆمان ئیسفادە ناکەین. ئەو.